دابم لە ڕێگای کەناڵی دیمەن بۆ پێشکەشکردنی بڕگەیەکی تر، بابەتێکی تر لەسەر یاری لەشجوانی و تەندروستیەکانی یاری لەشجوانی یاخود بەگشتی تەندروست و وەرزشی لەشجوانی لە هۆڵەکانی لەشجوانی یاخود لە ماڵەوە کە ئەنجامی دەدەیت. بابەتی ئەوڕۆمان لەسەر ئاوە. ئاو کە یەکێکە لە نیعمەتەکانی پەروەردیگارمان کە بەبێ ئاو ژیان بوونی نییە، بابەتی ئەوڕۆمان لەسەر ئاوە، گرنگی ئاو لە ڕووی جەستەییمانەوە و گرنگی ئاو بۆ یاریزانانی لەشجوانی، کەی بخورێتەوە ئاو، چۆنێتی و چەند و و تەنانەت زیانەکانی ئاویش لە ناو یاری کردن چیە؟ ئازیزان ئاو سەرەرای زۆربە سوودەکانی کە هەیە بۆ تەندروستیمان و بە تایبەتیش ڕاگرتنی هاوسەنگی پلەی گەرمای لەش و هەموو کردارە کیمیاویەکانی کە لە ناو جەستەی مرۆڤ ڕوودەدات پێویستیان بە ئاو هەیە، بەبێ ئاو ئەو کردارە کیمیاویانە دروست نابن و هەروەها ئاو دەبێتە هۆی ئەوەی کە جومگەکانمان تەندروست بن، ئاو دەبێتە هۆی ئەوەی کە ماسولکەکانمان بە تەواوەتی گەشە بکەن، ئاو دەبێتە هۆی ئەوەی کە ماسولکەکانمان دوور بن لە تەشەنوج و لە ڕەقبوونی ماسولکە و هەروەها ئەو یاریزانانەی کە یاری لەشجوانی دەکەن کە تەواوکەرە خۆراکیەکان بەکاردێنن پێویستیان بە بڕی زۆری ئاو هەیە. ئاو سوودەکانی زۆرە، بەڵام ئایا بزانین یاریزانانی لەشجوانی چەند پێویستیان بە ئاو هەیە؟ کەسێکی ئاسایی بۆ ئافرەتێک ڕۆژانە پێویستی بە نزیکەی دوو لتر و نیو ئاو هەیە ئەگەر یاریزان نەبێت. بۆ پیاوان کەسێکی ئاسایی کە یاریزان نەبێت پێویستی بە سێ لتر و نیو ئاو هەیە. بێگومان بەهۆی ئیش و کاری ڕۆژانەی چ پیاوان و چ ئافرەتان گۆڕانکاری بەسەر ئەو بڕە ڕێژە ئاوەدا دێت. کەسێک کە لەبەر هەتاو ئیش بکات پێویستی بە بڕی زیاتر لە ئاو هەیە. چ ئافرەت چ پیاو ئەو کەسانەی کە زیاتر ماندوو دەبن و ئارەقە دەکەن پێویستیان بە بڕی ئاو زیاتر هەیە. ئەوەی کە بابەتی سەرەکی ئێمەیە ئێستا هاتینە سەرێ ئەوەیە ئایا بۆ یاریزانانی لەشجوانی لە کاتی تەمرین کردن پێویستە چەند ئاو بخۆنەوە؟ یاریزانانی لەشجوانی کە دێن ئەگەر کاتژمێرێک یان دوو کاژمێر یاری دەکەن دەبێ بزانین هۆکاری خواردنەوەی ئاوەکەیان چییە لە ناو تەمرین تۆ ئەگەر لە ناو تەمرین لە ناو تەمرین ئەگەر تێنوت نەبوو پێویست ناکە ئاو بخۆیتەوە ئاو خواردنەوە بۆ کاتی پێویستە کە تۆ هەستت بە تێنوتی کرد لە ناو تەمرین و ئەو بڕە ئاوەی کە دەشی خۆیتەوە دەبی بڕەکەی دیاری کراو بێت من ئەوەی ئێستا کە لە تەنیشتە خۆم دانایە بۆ ئەوە دامنایە کە دەبینم زۆر لە یاریزانان دانەیەکی ئاوا پڕ دەکەن و هەندێکیان هەیە لەوە زۆر زۆر گەورەترە لەگەڵ خۆیان دێنن یەک سەعات یاری دەکەن ئەوە یاخود دوو قەوارەی ئەوە ئاو دەخۆنەوە. هیچ پێویست ناکا ئەو هەموو ئاوە زۆرە بخۆیتەوە، تەنانەت ئەگەر ماندوو نەبووی، ئەگەر تێنیت نەبوو یاخود ماندوو بووی بەڵام تێنیت نەبوو، ئارەقەت نەکرد، ئەگەر لەناو تەمرین ئاویشت نەخوارد کێشە نییە. ئاو خواردنەوە دەبێت هۆکاری هەبێت. تۆ وا مەزانە ئەو سەعاتەی لەناو تەمرینی تەنها هەموو ڕۆژەکەت ئەو سەعاتەیە کە پێویستە لەوێ ئاو بخۆی، ئەگەر نا وابزانی وەرزشەکەت نەکردیە یاخود ماسوولکەکانت بە جێرەی پێویست سوودیان پێ ناگا. ئەو کاتێک کە لە ناو تەمرینی بۆ یەک کاتژمێر تەنها نیو لتر ئاو پێویستە. ئەگەر دوو کاژمێر یاریت کرد تەنها یەک لتر ئاو پێویستە. ئەو لترە ئاوە یاخود ئەو نیو لترە ئاوە کە لە ماوەی ئەو کاتژمێرە یاخود لە ماوەی ئەو دوو کاتژمێرە کە دەیخۆیتەوە پێویستە قوم قوم بێتن نەوەک لەسەر خۆ ئاوا کە زۆر لە یاریزانان دەیبینم ئەوەی دەین نەخوارێ ئەوە تەبان لە بۆ خۆشیتان ئەوە زیاتر پاڵەوانی ناوداری جیهان ڕۆنی کۆڵمان کە لە تەمرینەکانی بەکاری دەهینا بووە دافعێک بۆ یاریزانانی لەشجوانی کە چاوی لێ بکەنەوە. ئەو جای کاتلەر ئەو پاڵەوانە بەناوبانگە عیملاقانە لە تەمرین کە ئەوانەیان بەکار دەهینا دڵنیاشم ئەوانیش زێدەڕۆییان نەدەکرد لە ئاو تەنها ئەوەیە ئیدی دەبەکەیان بەدەستەوە بوو ڕەنگە تەواویشیان نەکردبێ. یاخود تەمرینی ماوەکەی وان ئەوەن درێژترە، ئەوان قەبارەی ماسولکەیان زیاترە، بەڵام ئەوانیش بە هیچ شێوەیەک زێدەڕۆیی لە ئاو خواردن ناکەن. ئەو ئاوەی کە باسمان کرد کە لە ماوەی سەعاتێک یەک کاتژمێر ئەگەر تەمرینت کرد پێویستە لە نیو لتر زیاتر نەبێت بۆ دوو کاتژمێر لە یەک لتر زیاتر نەبێت. ئەو ئاوەی کە دەیخۆیتەوە دەبێت بزانی نابێت ئاوێک بێت ئاوی بەسترای یاخود زۆر لە یاریزانان دەبینم دەبیەکەی کە پێیانە بەستیتی بۆتە بەفر ئەو ئاوە ساردەی دەخۆن ئەو ئاوە ساردەش بێگومان دوو زیانی ئەوەی کە ئێمە دەزانین بێزگە لە ڕووی زانستیەوە لەوانەیە کۆمەرێک زانیاری تریش هەبێتن یەکەمیان خواردنەوەی ئاوی سارد دەبێتە هۆی ئەزیەتدانی بۆڕی هەناسەمان کە وا دەکاتن بە تەواوەتی نەتوانین لە ناو تەمرین بە ژێرەی ڕێژەیەکی پێویست ئۆکسجین وەربگرین کەواتە ئاوی سارد نەیخۆیتەوە باشترە لەوەی کە بیخۆیتەوە یان پێویستە ئاوەکەت بەلای گەرمیدا بێت نەک بەلای ساردیدا یاخود باشتر وایە کە ئاوەکە هەر نەیخۆیتەوە وا دەزانی ئەو ئاوە ساردەی کە دەیخۆیتەوە سوودی لێ دەبینیت نەخێر وا دەکاتن کە نەتوانی بە جێرەی پێویست هەناسە وەربگری و بۆڕی هەناسە تووشی ئەزیەت دەخوات. زیانەکەی دوو زیانەکەی تریش ئەوەیە ئەوەی کە زانت باس دەکات لە ناو دەبیە ئەگەر ئاو بووە بەفر و بەستای ژەهراوی دەبێتن و وەکو ئەوەی کە باس دەکەن لە ڕووی زانستیەوە لە ڕووی زانستی تەندروستیەوە کە هۆکارێکە بۆ سەرهەڵدان و پەیدابوونی شێرپەنجەی لەش بۆیە داواکارم لە یاریزانان لە ئەو کەسانەی کە وەرزش دەکەن بە خاڵێکی گرنگەوە بڕواننە چۆنێتی خواردنەوەی ئاو لە کاتی تەمرین کردن و بڕی پێویستی ئاو لە خۆیان زیاتر نەخۆنەوە تەنانەت لە ماوەی 24 کاتژمێریش خاڵی کۆتاییم لەسەر ئاو کە گرنگە هەموو کەسێک بزانێت چ یاریزان بێت چ کەسێکی ئاسایی ئەو بڕە ئاوەی کە بۆت دیاری کرایە بۆ لەشت چ ئافرەتی چ پیاو بۆ ئافرەتان ئەگەر دوو لتر و نیو یان بۆ پیاوان ئەگەر سێ لتر و نیو لە نێوان هەشت تا شەش تا هەشت بەرداخ ئاو دەکات ئەو ئاوە بە خواردنەوەی مادە کافاین و وەکو برێ چایە یاخود کافێ یاخود ئەو خواردنەوە کانزایەکانی کە هەیە ئەوانەی کە وەکو بپسی و ئەوانە ئەوانە هیچ حسێبیان بۆن مەکە ئەوانە وەکو ئاو حسێب ناکرێن لەبەرئەوەی ئەو خواردنەوانەی کە کافاینیان زۆر تێدایە زۆر بە خێراییش دەبنە هۆی لە دەستدان و لە ڕێگای میزکردنەوە لەش زۆر بە خێرایی لە کۆڵ خۆیانی دەکاتەوە فڕێداتە دەرەوە بۆیە ئەو بڕە ئاوەی کە پێویستە با ئاوی سادە و تەندروست بێتن دوور بێتن لە ئاوی مادە کافاینەکان کەواتە تۆ ئەو بڕە ئاوەی کە بۆت دیاری کرایە بیخۆوە، جگە لەوە ڕێژەیەکی کەمیش ئەگەر چایە و کافێت وەرگرت بە ڕێژەیەکی کەم کێشە نابێتن. هیوادارم بەرنامەیەکی بە سوود بی بۆ ئێوەی ئازیز. هەر لە خۆشیدا بن. ئێستاش دەست دەکەین بە بڕگەی دووەممان کە باس لە جۆرێکی یاری دەکەین. فەرموون ئێوە و ئەو جۆرە یارییە. باس لە یاریەکی تر دەکەین ئەوڕۆکە ئەویش یاری سەحب تی پێ دەرێن یا ئەو ڕاکێشانی بە شێوەی تی کە هەیە ئەو یاریە باوە بەڵام ئێمە تەنها باس لە سوودەکەی ناکەین ئەمڕۆ باس لە زیانەکەشی دەکەین یاخود چۆن بکرێتن ئایا بزانین ئەو وەرز ئەو ئەو ڕاهێنانەی کە هەیە بەو شێوەی ئەنجام دەندرێ بزانین شێوە ڕاستیەکەی چۆنە بێگومان هەموو ئەو جوولە وەرزشانەی کە تۆ ئەنجامی دەدە یاخود ئەو ڕاهێنانانەی کە هەیە تەنانەت سەحبتیش یەکە لە ڕاهێنانە باشەکان بەڵام بەو دوایانە هەست دەکەین ئێمە وەکو ڕاهێنەران لەو بوارەدا هەست دەکەین لە بەکارهێنانی چێش زۆر زیادەڕۆیی تێکرایە ئەو زیادەڕۆیەش ڕەنگە بۆ ئەوەندەی کە وەکو شۆیەک سەیری دەکرێت یاخود ئەوەندەی کە زیانەکان بە دوای خۆیدا دێنی ئەوەندە ئەو سوودە نەگەیەنێت یاخود دەتوانین بە شێوەیەکی تر برێین زۆربەی ڕاهێنانەکان لە تۆ دەتوانی بە وەزنێکی کەمتر ئەو ئەنجامەت بەدەست بگاتن ئەو وەزنە زۆرەی کە بەکاری دەێنی ڕەنگە سوودی بەقەد ئەو کێشە کەم و سوکە نەبێتن کە تۆ ئەو وەزنە زۆرەی بەکار دێنی. ئەو ڕاهێنانە یاخود سەحبتی کە تەمرینەکەی کە دەکرێت ئێستا دەیکەین یاریزانان زیاتر بۆ ماسولکەی مل بەکاری دەهێنن کە زیاتر ماسولکەی مل سێگۆشەی مل سوودی لێ دەبینێ لەگەر ماسولکەکانی بەشی سەرەوەی شان ماسولکانی بەشی سەرەوەی شان لەگەر بەشی دواوەی ماسولکەی شان یعنی بەشی بەشی سەرەوەی ماسولکەی پشت ببورن بەشی سەرەوەی ماسولکەی پشت ماسولکەی مل بەشی دواوەی ماسولکەی شان. ئەو وەرزشە یاخود ئەو ڕاهێنانە کە دەیکەین بەو شێوەیەی کە هەیە بیکە فەرموو ئەنجامی بدە وەکو تەواو هەستی پێ دەکرێت بەڵێ ماسولکەی مل بەشی سەرەوەی ماسولکە بچووکەکانی ماسولکەی پشت، بەشی دواوەی ماسولکەی شان. بەرێ هەرسێ ماسولکە سوودی لێ دەبینن. بەڵام ئێمە بۆ گەورەکردنی ماسولکە ماسولکەکانمان پێویستمان بە گرژبوونی ماسولکە هەیە واتە ئینقیباضی عەضەڵی ئێمە لە ڕێگای گرژبوونی ماسولکەکان ماسولکەکانمان گەورە دەکەین بەڵام ئایا ئەو تەمرینە ئەو هەموو کێشە زۆرەی کە کردت دەبێتە هۆکاری ئەوەی کە تۆ گرژی ماسولکەکەت بە جێرەی پێویست بێت بێگومان نەخێر ئەو هەموو بەکارهێنانی ئەو هەموو وەزنە زۆرەی کە بەکاری دێنن فەرموو دیسان بیکەوە لە کاتێک کە وەزنەکە کەمە بەکاری دێنی دەتانی ئەو وەزنەی هەیە دەتوانی سەیتەرە لەسەر هاوسەنگی خۆت بکەیت دەتوانی سەیتەرە لەسەر هاوسەنگی خۆت بکەیت بەڵام کە وەزنەکەت زۆر بوو پێویستت بە چ دەبێت پێویستت بەوە دەبێت پەنا دەبەیە بەر چەماندنەوەی چۆکەکانت لەگەر. پێویست پەنا دەبەیە بەر چەماندنەوەی چۆکەکانت. کە پەنات بردە بەر چەماندنەوەی چۆکەکانت زۆر، ئیدی ئەو کاتە چۆکەکانیشت لێکوانە تێدا زەرەرمەند دەبن و ئەزیەتی زۆریان بەردەکەوێ. ڕەنگە وەکو یاریزانێک ئێستا کە گەنجی هەستی پێ نەکەی بەڵام لە داهاتوودا بێگومان تووشی تووشی کێشەت دەکا. دیسان ماسولکەی پشت یاخود فەقەراتەکانت فەقەراتەکانت ئەوانیش تووشی زیان دەبن لەبەرەوەی فەرموو دیسان بیکە لەبەرەوەی لە کاتێک کە وەزنەکەت زۆر بوو ئەو وەزنە زۆرەی کە هەیتت مباشەڕەتەن دەکەوێتە سەر فەقەراتت ئێستا کە کە وەزنێکی کەمتر بێگومانم ئەو وەزنەی دامانایە ڕەنگە کەم بێ ڕەنگە بتانی وەزنی زیاتریش بەکاربێنی ئێمە نارێن ئەوەندە سوک ناژرێن ئەو وەزنە زۆرەی بەکاربێنی 150 200 کیلۆی بەکاربێنی ببێتە هۆی ئەزیەتدانی پشتت. بە وەزنێکی کەم تەمرینێکی جوان دەکەی، ماسولکەکانت سوود دەبینن بەبێ ئەوەی پشتت ئەزیەت بخواتن، فەقەراتت پشتت ئەزیەت بخوا، بەبێ ئەوەی چۆکەکانت ئەزیەت بخوا، بەبێ ئەوەی ملت ئەزیەتی بخوا، لەبەرئەوەی لە کاتی ڕاکێشان دیسان ملیشت تێدا تووشی زیان و هیلاکی دەبیتن بۆیە هیوادارم ئەو تەمرینەش جێگای بایەخ بێ بەڵام بە شێوە تەندروستیەکەی زۆر زۆر سپاس بۆ یاریزانی خۆشەویستم کاک محەممەد تەوان کاک محەممەد یەکە لە پاڵەوانە جوانەکان ئێستا وازی هینایە بەڵام پاڵەوانێکی زۆر جوان بوو لە پاڵەوانێتی کوردستان زۆر زۆر سپاس سپاسیش بۆ ئێوە کە بینەرمان بوون ستاف بۆ هەموو لایەک کاتەشی خۆش.